سڵاوتان لێبێ ئەزیزان، لە تەوەری بەرنامەی ئەمڕۆی پەیامی تۆ باسی ڕق و کینە ئەکەین. با بزانین مرۆڤ چۆن بتوانێ کۆنترۆڵی ڕق و کینەی خۆی بکا بۆ ئەوەی ئەو ڕق و کینەیە نەبێتە هۆی ئەوەی کە عاجزی بەردەوامی لەگەڵ چواردەورەکەیا هەبێ. پرسیاری ئەوە ئەکەین ئایا مرۆڤ بۆچی شەرمەکە لەوەی بە چواردەوری بڵێ خۆشمەوێی، بەڵام شەرم ناکا لەوەی ڕق و کینەی دەربڕێ؟ بە ئاشکرا لە مەجلیسەکانا ئەڵێ ڕقم لە فڵانە کەسە، بەڵام ناتوانێ بڵێ فڵانە کەسم خۆشەوێ. ئەم گفتوگۆانە ئەکەین و لەگەڵ خەڵکا ئەم قسانە ئەکەین، ئێوەش لەگەڵمانن. ئەو کەسە جای وا هەڵە تێگەیشتنێکە وا لێ کاڕەکەکە بەرامبەر ئەو کەسە دروست بێ. ئینسان ئەگەر موسڵمان بێ ڕق و کینەی نییە زۆر بە کەمی. ئەخر خێزان ئەگەر ڕق و کینەی تیا بێ ئەوە بە مانا خێزان نییە. کارێکی ئاسان نییە بتوانی کۆنترۆڵی ڕق و کینە بکەیت. لە جیلی ئێمەیا بە گشتی ڕقمان لە کەس نەبووە و باسی کەسیشمان نەکردووە بڵێین ڕقمان لێیەتی. تاعە سەبر و تەحەمول لە پێش شینی هەموو شتەکانە. بەڵێ بەس ئەکید سەبر پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم فەرمێت ئینسانی موسڵمان کە شەی دەستکەوت شکرانە ئەکات ئەمە هەر خێرە ناڕەحەتیش هەبوو سەبرەکەی جانی خێرە. خۆت کەس هەبوو ئاوا بەرامبەری عاجزیەک هەر ئەبێت لەگەڵ چواردەورت ڕووەدات لە ماوەی تەمەنە کەس هەبووە عاجزی بکەوێتە نێواندان و دوایی بەسەر ڕق و کینەکەی خۆتا زاڵ بووبیت و تۆ داوای ئاشتبوونەوەت کردبێت؟ سوپاس بۆ خوا چەند جار تا ئێستا دوژمنێکم نییە یەکێ نییە قسەی لەگەڵ ناکەم. باشە بۆچی خەڵک دەربڕینی خۆشەویستی ئەشارێتەوە و بەڵام زۆر جار ڕق و کینەی خۆی باسەکە ئەڵێ ڕقم لە فڵانە کەسە فڵانە کەس ئاوا بوو ڕقەکانی خۆی دەرەخا بەس خۆشەویستەکەی ئەشارێتەوە. بڵێم چیەوە زیاتر داعش شەرمکردن لەو کەسە هەبێت ئەوش کاریگەری خۆی زۆر هەبێت لەسەر شتە بۆیان کە شەرمنن. چۆن کۆنترۆڵی ڕق و کینەی خۆمان بکەین لەوەی زیاتر خۆشەویستی بگۆڕینەوە نەک ڕق و کینەمان زیاتر؟ وەڵا ئیتر بڵێم چۆنە یعنی ئینسان ئەبێ هەوڵی ئەو با کۆنتترۆلی خۆی بکات هێمن بێت هەتا هێمن بێ کۆنتترۆلی خۆی بک باشترە بەڵام کاتێک کە یەکێکیش بەرامبەرەکە و عساب ئەگرێ یا کەوا لەکات تۆ عسابە بگیرێ ئەبێت تۆ هەوڵی ئەوە بیت کۆنتترۆلی خۆکەی بەڵام زۆر کاتیش ئینسان ناتوانێت کۆنتترۆل تۆکو خۆت حتمما لە ژیان تا لە چواردەورت کەس و کارت ئازی هەر هەبووە. چۆن توانیوتە بەسەر ئەو ڕقانەی خۆتا زاڵ بی یانی چیت کردووە باشترین شت کە کردبێتە بۆ ئەوەی ئەو ڕقانەی خۆت بخۆیتەوە چۆن هەوڵت داوە بیکەیت؟ باشترین بڕیار ئەوەیە یەکسەر کتوپڕ بڕیار نەیت یعنی تۆ کە یەکێک عادز دەکات ڕاستەوخۆ بڕیاری عادز بوون مەیە یعنی تۆ هەوڵ بە خۆڕاگر بە بیر بکەرەوە یعنی کە بیرکەرەوە دوایی ئەو کەسەی کە غەڵەتەکەی کردو هەر پەشیمانە بێتەوە. یانی تۆش کە ئەگەر بڕیارێکی خەڵەت بی دوای ئەبێ هەر پەشیمان بیتە نە جا لەوەی بڕیاری خەڵەت نەی باشترە خۆڕاگر بی لەبەرەوەی هەموو شتێک ئارامگرتن باشترە. باشە بەڕای تۆ تا چەند گرنگە هاوڵاتی بە عام مرۆڤ زاڵ بێ بەسەر ڕق و کینەیە ئایا بەرهەمی ڕق و کینە باشترە یا بەرهەمی خۆشەویستی و ئاشتاوایی و تەبایی؟ وەڵایی بەرهەمی ڕق و کینە وابزانم هیچ هینێکی نابێ. هیچ چۆن بڵێ هیچی لێ نادوریتەوە هیچی دەست ناکەوێت لێ هەمیشە. بەڕای تۆ ئەگەر ئەم لایەنە سیاسانەی هەرێمی کوردستان ڕق و کینەوە لابنێن سوود و قازانجی بۆ خۆیان و بۆ خەڵکیشتیان؟ لایەنی سیاسی پێمان نییە ڕق و کینەیان هەبێ بەس پارە بەس بەرژەوەندی خۆیان. باشە لە نێوان هاوسەرەکانە تا چەند گرنگە ڕق و کینە زوو وەلا بنێن؟ ئایا ڕق و کینە هەبێ بەرهەمێکی خراپی نابێت لە ناوە خێزانە؟ ئەخر خێزان ئەگەر ڕق و کینەی تیا بێ و بە مانا خێزان نییە. هەمیشە بێ تۆ لێبوردەبی. قەت هەبووە کەسێ لێ عاجز بێ؟ وەڵایی تەسەور ناکەم لەوانەیە لە لای خۆیەوە عاجز بووبێ بەڵام من وام نەکردووە عاجز بێ. باشە چیت کردووە زانیوتە کەسێک لێت عاجزە چیت کردووە تۆ لەو حاڵەتە؟ وەستاوی هەتا ئەو هاتووەتەوە یان نەخێر تۆ چوویت بۆ لای و مەوزوعەکەت بۆ ڕوون کردووەتەوە؟ شتێکی وا نەبووە لە ژیانم. بۆچی خەڵک خۆشەویستی دەربڕین ئەشارێتەوە بەڵام بە ئاشکرا لای تۆ ئەڵێ ڕقم لە فڵانە کەسە فڵانە کەس وایە فڵانە کەس وایە تۆزێ داخراوە خۆشەویستی دەرنابڕن زۆر. یعنی ئەگەر خۆشەویستیش دەربڕی بۆ کەسێکی بەرامبەری وا هەستەکە هەوڵەی لێ نزیک بیتەوە یان مەسڵەحەتێک هەیە. وازانی وازانێ پیلانی بۆ دا. پێ پێم وابێ بە بۆچوونی من لەوانە شەوا نەبێ. بەس ئەو سیفەتەی کۆمەڵگا چۆن لابەرین؟ چی بکەین تاوەکو نەمانێ؟ پێم وانێ ئاوە بەس دووی بتوانیت ئەوە دروست کەیت. تۆ بێ لە مناڵەکانی خۆتەوە دەست پێ بکەی وای لێ بکەی کە وا پەروەردەی کەی کە هەمیشە دڵێکی فراوانوی هەبێ لێبوردە بێ. ئەو کەسە جای وا هەڵە تێگەیشتنێکە وا لێ کاڕەکەی کرد بەرامبەر ئەو کەسە دروست بێ. ئینسان ئەگەر موسڵمان بێ ڕق و کینەی نییە زۆر بە کەمی. ئەخر خێزان ئەگەر ڕق و کینەی تیا بێ ئەو بە مانا خێزان نییە. کارێکی ئاسان نییە بتوانی کۆنترۆڵی ڕق و کینە بکەیت. لە جیلی ئێمەیا بە گشتی ڕقمان لە کەس نەبووە باسی کەسیشمان نەکردووە بڵێین ڕقمان لێیەتی. کارێکی ئاسان نییە بتوانی کۆنترۆڵی ڕق و کینە بکەیت. بەڕای من خبرەی ژیان خبرەی ئەوەی کە ئەگەر ڕق و کینەکە کۆنترۆڵ نەکردبێت زەرەرێ کردووە ئەو خبرانە بیر خۆت کەیتەوە کە بیرتەکەوێتەوە کە کۆنترۆڵە نەکردبوو تووشی کێشە ببوویت ئەو کاتە خۆت قەنەعەت بە خۆتەکەی لە دڵی خۆتەوە قەنەعەت بە خۆتەکەی ئەڵێی ئەبێ من کۆنترۆڵی ڕق و کینەکەی خۆم. بەڕای تۆ هەمیشە ئەنجامی ڕق و کینەکانی پێشوو بخەیتە پێش چاوت ئەنجا بڕیار لەسەرەوە بدەی ڕقی لە فڵانە کەس بێ یان نا؟ بەڵێ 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 کە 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 تەماشا بکەی ئەگەر ئەو ڕق و کینەیە هەبووبێ چ سوودێکی هەبوو ڕق و کینەیە؟ سەیرەکەی تەوان ئەگەر بەدڵێکی سافەوە بە خۆتا بچیتەوە سەیرەکەی ئەو ڕق و کینەیە غەیری زەرەر هیچ سوودێکی تری نەبووە هیچ ئامانجێکیش نەپێکاوە لە ئەنجاما خۆت بیرەکەیتەوە بە قەناعەتی خۆت ئیتر لەمەو دوا ئەڵێی تەواو من بڕیارەیەم کە بە هیچ شێوەیەک بە ڕق و کینە نەجوڵێمەوە. مامۆستا بۆچی خەڵک مرۆڤ عام و بە تایبەتیش کۆمەڵگەی خۆمان لە دەربڕینی خۆشەویستیا زۆر حەزەرەکە یان شەرمەکە بەڵام لە دەربڕینی ڕق و کینە وا نییە ینی بە تۆ ئەڵێ ڕقم لە فلانە کەسە فلانە کەسم خۆش ناوێ فلانە کەس ئاوا بەڵام زۆر پێی سەختە بە تۆ بڵێ وەڵام من فلانە کەسم خۆشەوێ یان بە تۆ بڵێ من تۆم خۆشەوێ بۆچی لە دەربڕینی خۆشەویستیا شەرمەکەین بەڵام لە دەربڕینی ڕق و کینە کە ئەزانین نەتیجەکەشی خراپە شەرمان نییە؟ پرسیارێکی جوانە ڕاستەوە دایمە ملاحەزەی شتە ئەکرێ لە زوربەی کۆمەڵگاکانا وایە تەنها لای ئێمە وا نییە زۆر سەیرە یعنی حتا لە مەجلیسێکا کە دانیشی کە باسی چاکە یەکێکەکەیت ئەگەر دە کەس بێ دوو کەس یاڵە ڕاستە بەس تەنها باسی خراپێکی کە لە دە کەسەکە نۆ کەس یاڵە ڕاستەکەیت ڕەنگە لایەنی چاکەشی زۆر بێ و خراپەیشی هەبێ بەس یەکسەر باسی خاڵە خراپەکان. زۆر ئامادەین بۆ دەرخستنی خراپەکانی یەکتری بەداخەوە هەڵبەتە نازانم من ئێستا ناتوانم جوابی ئەوە بەمەوە بەڵام هەڵبەتە کولتوور دەورە بینێ فەرهەنگی میللەتەکە دەورە بینێ لێرە چ ڕۆڵێکی بینێ ئایا ئەو خەڵکە تا چ ڕادەیەک خۆشی یەکتری ئەوێ ئەگەر یەکێک تا ڕادەیەکیش کێشەی هەبوو بێ یا کێشەی هەیە یا لایەنێکی خراپی هەیە بتوانین بۆی بپۆشین ینی حتا خواشەمەی پێخۆشە ئەڵێ عیب و عار یەکتری بپۆشن ئینسان چۆن بتوانێ ڕقوکینەی خۆی کۆنتترۆل بکە یانی بۆ نمونە کەسێک ڕقی لە کەسێکە چۆن هەوڵبە ئەو ڕقەی لە دڵی خۆیان دەربێنێ بە بۆ بەرامبەر؟ وەڵا هەر کەسە بە ڕێگای خۆی تاوان ڕقی خۆی دەرەبڕێ بەڵام بەگشتی پێویست ناکە هیچ کەس ڕقی لە هیچ کەسێ بێ. لە تەمەنی خۆتا تەمەن هەموو هاوسەرێک عازی و با بڵێین کێشە ئەبێ بەڵام تا چەند گرنگە هاوسەرەکان ڕق و کینەکەیان زوو کۆتایی پێ بێنن؟ نەیەڵن درێژە بکێشن. بە تەجروبەی تۆ. بە تەجروبەی من لەگەڵ هەموو کەسێکا نەک لەگەڵ هاوسەرەکەتا دڵت پاک بێ زوو دڵت پاک بێتەوە گەر توڕەش بی لەگەڵیا بە زووترین کات بزانی ئەو لەسەر حەقە داوای لێبوردنی لێ بکەی ئەگەر تۆش لەسەر حەق بووی گوێی نەیەیتێ ئەوە گەورەترین سیفەتە هەر تۆ لەگەڵی ئاش بیتەوە. دایە بۆچی مرۆڤ بە عام شەرم لەوە ئەکا خۆشەویستی بۆ یەک دەربڕێ بەڵام زۆر بە ئاسانی لە مەجلیسا دانیشە ئەڵێ ڕقم لە فڵانە کەسە من فڵانە کەسم خۆش ناوێ یانی لە ڕقەکە بە ئاسانی باسێکا بەڵام لە خۆشەویستەکە شەرمەکە یان ئەی شارێتەوە. وەڵا بڵێم چی لە جیلی ئێمەیا بە گشتی ڕقمان لە کەس نەبووە باسی کەسیشمان نەکردووە بڵێین ڕقمان لێیەتی دایما حەزمان لە خۆشەویستی کردووە بە گشتی. هەمیشە بەرهەمی خۆشەویستی زیاتر و باشتر نییە لە ڕق و کینە؟ تەبعەن زۆر زۆریش زیاترە ئەگەر خەڵک هەمووی بە خۆشەویستی بژی ئێستا لە دنیایەکی کەیا ئەبووین. کینە وەڵایی من پێم باشە هەتا بتوانێ ئینسان بەسەر نەفسی خۆیا زاڵ بێ ڕق و کینە بخواتەوە. هەم لە ڕووی شەرەوە هەم لە ڕووی ئینسانیوە لە ناو خەڵکە ئەو کەسە ینی ڕێزێکی تایبەتی هەیە بەلای منەوە وایە. کە عاجز بووی لە کەسێک هودەی چەنێک بەیەکەوە دەنگتان نەبووە هەر ڕق و کینەکە دەرماوە یان چەنێک ئەمێنێتەوە؟ وەڵا من بۆ خۆم تەبیعەتێکم هەیە یعنی کاتێک لە کەسێ عاجز ئەبم ئەبێ ئەو کەسە ئاشتم کاتەوە. یعنی قەت تۆ ئەواش ناکرد؟ کردوومە بەس کەم جار یعنی زۆربەی جار بەرامبەر منی ئاشتۆ کرد بەس کە ئاشتمە کاتۆ ئیتر هیچ لە دڵما نامێنێ. بۆچی بۆچی تۆ دەستپێشخەری ناکەی یعنی بۆ نمونە قەت دڵت بۆ لێ نادا دەستپێشخەری بکەیت و دوای بڵێ بەخوا نا شتی وا ناکەم؟ وەڵی دڵم یعنی هەست لە ناخی خۆمە هەوڵە دەم ئەو شتە بکەم بەس ناتوانم هەرچە قورسە لەسەرم چاوەڕێیەکەمە تا بەرامبەر ئاشتمەکاتەوە بەس کە ئاشتی کردمەوە ئەبمەوە بە ئینسانەکەی پێش عاجز بوونەکە. زۆر جار ڕق و کینە وەکو ڤایرۆسێک کە درێژەی کێشا مرۆڤ وا لێکات هەمیشە بە بەردەوامی ڕقی لەو کەسانە بێ کە ڕۆژێک لە ڕۆژان عاجزی کەوتۆتە نێوانیان بەڵام هەموو ئەو شتە باشانەی کەسەکان هاوڕێکانی چواردەوری لەبیرەکا چونکە ڕق و کینەکە بە بەردەوامی تەشەنەی کردووە و ئێستا هەموو چاکەکانی کەسەکەی لەبیر کردووە. ئێمە هاوڵاتی ترە دوێنین بزانین لەسەر ڕق و کینە و و دەربڕینی خۆشەویستی چیمان پێ ئەڵێن ئێوەش لەگەڵمان بن. ئەو کەسە جای وا هەڵە تێگەیشتنێکە وا لێ کارەکەی کرد بەرامبەر ئەو کەسە دروست بێ. ئینسان ئەگەر موسڵمان بێ ڕق و کینەی نییە زۆر بە کەمی. ئەخر خێزان ئەگەر ڕق و کینەی تیا بێ ئەو بە مانا خێزان نییە. کارێکی ئاسان نییە بتوانی کۆنترۆڵی ڕق و کینە بکەیت. لە جیلی ئێمەیا بە گشتی ڕقمان لە کەس نەبووە و باسی کەسیشمان نەکردووە بڵێین ڕقمان لێیەتی. وەڵایی ئەگەڕێتەوە سەر کەسەکە خۆی. جاری وا هەیە ئەو شەخسەی بەرامبەر وات لێکا ئیتر ئەبێت تۆش مەقابیلی ئەو وەڵامی بەیتەوانێ. باشە کەس هەبووە لە ژیانتا عاجزی کەوت بێتە نێوانتان و مودەیەکی زۆر بەیەکەوە دەنگتان نەبوو؟ بەڵێ هەبووە. چیت کردووە؟ ئەو دەست پێشخەری کردووە بۆ ئەوەی کۆتایی بە ئەو شتە بێ یان؟ شتێک هەیە تۆ جاری وایە ڕاستەکەی جاری وایە کەسەکەی بەرامبەر وات لێکا ئیتر ئەو ڕق و کینەیە تا ماوە لە دڵتا بمێنێتەوانێ بەڵام جاری واشە کەسەکە ئاساییە بێتەوانێ و هەرەڵێ ئەویش نەبوو. باشە بەعام لەو کەسانی کە لە ژیانتا لێ عاجز بوویت ئەوان هاتوون تۆیان ئاشت کردۆتەوە یاخود تۆ چوویت ئەوان ئاشت کردۆتەوە؟ کەوتۆتەوە سەر هەردوو لامان. تۆ جاری وایە یا من دەست پێشخەریم کردو یا ئەو دەست پێشخەری کردو ئەوە کەوتۆتەوە سەر هەردوولا. بەڵام بۆچی مرۆڤ شەرمەکە لەوەی خۆشەویستی بۆ یەکتری دەربڕێ بەڵام شەرم ناکە لەوەی ڕق دەربڕێ ینی لە مەجلیسا دانیشی ئەڵێ ڕقم لە فلانە کەسە فلانە کەس باش نییە بەڵام کەمتر باسی چاکە یەکتری ئەکەین کەمتر باسی خۆشەویستی یەکتری بە تاکید وایە تا خراپەکە وەستابێ باسی چاکەکە ناکەن جاری وەهایە ئەوەنە چاکە لەگەڵ کەسەکەیاکەی یەک خراپە لەگەڵا بکە ئیتر ئەو کەسە ئەگۆڕێ ئەوە وەڵا ئیتر کەوتۆتە سەر کۆمەڵگا خۆی. پێت وایە کۆمەڵگا وای کردووە ئەم شتە ئاوا سەخت بێ؟ ئەروەڵا کۆمەڵگا. لەو کەسوکاری کە خۆت هەتە با بڵێن خوشک برا دایک و باوک هاوڕێکانت ئەتوانی بە ئاسانی خۆشەویستی خۆتیانی بۆ دەربڕی یعنی بە دایکت بڵێ بۆ منە خۆشمەوی بە براکەت بە هاوڕێکەت. بەڵێ بە کەسوکارەکەی خۆ دەتوانین بەس بەڵام بە شەخسێکی کە ناتوانین لاچێ ئەو کەسە بە هەڵە تێبگا یا دەوروبەرەکەت بە هەڵە تێبگەن. مەبەستم معنی کەسی بەرامبەر وەکو ڕەگەزی با بڵێین بەرامبەر ناڵێم وەکو بۆ منە هاوڕێیەکت باشە عەتیادی ئەتوانی پێی بڵێی فڵانە کەس خۆشمەوێ. بە تەئکید بەڵێ. ئێستا لەناو ئەو هاوڕێیانەتا ناوی کام هاوڕێت زۆر بەلاوە گرنگە و لێرەوە خۆشەویستی خۆتی بۆ دەربڕی؟ لێرەوە ڕەفیقێکی زۆر زۆر خۆشەویستم هەیە ئێستا کە لە دەرەوە ژی لە ئەڵمانیایە کەناری هاوڕێم یەکێکە لە خوشکەکانم زۆر زۆرم خۆشەوێت چونکە هەر لە تقریبا لە بگرە لە شەشی ابتدایەوە بەیەکەوە بووین. باشە ئەگەر ئەو کەنارەی کە باست کرد خوا نەخواستە عازیە بکەوێتە نێوانتان دەستپێشخەریەکەی بۆ ئاشت بوونەوە یاخود ئەبێ ئەو ئیلا تۆ ئاشت بکات؟ نا نا هەردوو لامان ئەبێ هەردوو لامان وەکو یەک بین ئەگەر جاری وا هەیە تۆ دەستپێشخەریش بکەی ئەوە گەورەییە بۆ خۆت. کێشە کەوتۆتە نێوانمان بەس ئاشت بووینەتەوە. زۆر باشە لە ئاشت بوونەوەکە تۆ دەستپێشخەریت کردووە بۆ ئاشت بوونەوە یاخود نەخێر تۆ ئەوەستی هەتا ئەو کە دی ئاشتی ئەکاتەوە؟ هەر جارەو یەکێکمان لەگەڵ زۆر هاوڕێما دووسێ جار ناخۆشیمان بووە بەس ئیتر جارێکی دەستپێشخەری کردووە. باشە. بەڕای تۆ وەکو مرۆڤ چۆن کۆنترۆڵی ئەو ڕق و کینەیە بکا بۆ هەمیشە ئەم دەست پێشخەر بێ بۆ دەربڕینی خۆشەویستیەکە چی بکەین؟ یەکەم شت ئەو ژیانەی لەبیر بێ کە پیا تێپەڕیوە لەگەڵ ئەو کەسایە وە لەگەڵ هاوڕێگە خزمێکە ئەو ژیانی لەبیر بێ ئەو شتانەی کە ڕۆشتوون لە ژیانیا. بەس کاتی قینەکە نەخوێنێتەوە. بەڵێ لەو کاتەیە بیر لەو کاتە نەکاتەوە بیر لە کاتەکانی تر بکاتەوە دوای ئەوە ئەو دنیای لەبیر بێ مردنی لەبیر بێ یانی زۆر شت هەیە ژیانەوە نایەنێ کە لە دڵی یەکێ عاجز بکەی من لەوانەیە ئەمڕۆ دڵی هاوڕێک عاجز بکەم بەیانی نەمێنم لەم ژیانەیە دوای ئەوە شتێکی زۆر ناخۆش دەبێت. باشە بەڕای تۆ بۆچی مرۆڤ بە عام شەرمەکە لەوەی خۆشەویستی دەربڕێ بۆ بەرامبەری بەڵام شەرم ناکە لەوەی ڕقەکە دەربڕێ ڕەنگە هەر خۆت چەندین نمونەت لابێ ئێستا ئاوا لەگەڵ هاوڕێکان تا چزانم لە مەجلیسێکی کە دانیشن ئەڵێ ڕقم لە فلانە کەسە فلانە کەسم خۆش ناوێ بەس شەرمەکە لەوەی بۆ نمونە تۆ بە هاوڕێیەکت بڵێی خۆشمەوی یان هاوڕێکت بە تۆ بڵێ خۆشمەوی یان بە گشتی کەسێک بە دایکی بڵێ خۆشمەوی دایکی ئەڵێ چی بووە؟ باوک بە مناڵەکەی بڵێ خۆشمەوی ئەڵێ شتێک بووە ینی شەرمەکەین لە دەربڕینی خۆشەویستی. بڵێم هۆکارەکەی بەس ئەوەیە کە مجتەمەعەکەمان وا ڕاهاتووە ئەگینا تۆ گەر سەیرکەی کەسانی کە غەیری کورد کە بیانین لە دەرەوەی وڵاتن لە زۆر فلیمە لە زۆر بەرنامەیان بینیت خۆشەویستی بۆ یەکتر دەرەبڕن زۆر بە ئاسانی بەڵام ئێمە لەوەتەی هین یانی من لە مناڵیەوە لەوەتەی هەم نەمبینیوە کەسێک خۆشەویستی بۆ کەسێک دەرببڕێ یانی بۆ شێوەی کە تۆ باسێکەیت لەبەرئەوە منیش ڕانەهاتووم منیش شەرمەکەم لەسەری وا هەستەکەم عەیبەیە. بەڵام ڕەنگە لانی کەش هەنێ کەس هەبێ وا نەبێت، هەنێ کەس هەبێ وا بیر نەکاتەوە خۆشەویستی خۆی بە زۆر بە ئاسانی دەرببڕێ بۆ دایکی، بۆ باوکی، بۆ هاوڕێکانی، بەڵام هەنێ کەس لای شەرمە، لای عەیبە. باشە چ کەسێک هەیە کە زۆر زۆر خۆشت بوێ لێرەوە بتوانی خۆشەویستی خۆتی بۆ دەربڕی؟ دایک و باوکم، دایک و باوکم بە دەرەجەی یەکەم. زۆر زۆرم خۆشەوێن بەس هەتاکو سانی ئەتوانم بڵێم بەس زۆر ناوزەشم توانیوە بۆیان دەربڕم. ئێستا ئێستا ئەگەر بۆ نمونە دایک و باوکت لێرە بن ئەتوانی ئاوا بۆیان دەربڕی؟ ئەتوانم بەڵێ. ڕەنگە کەمێ قورس بێ بەڵام بۆ دایک و باوکم شتێک ئەکرێ. ئەم کچە چیتە لەگەڵتا بوو؟ زۆر باشە. قەت توانیوتە پێی بڵێ ڕۆژە لە ڕۆژان ئاوا باشترە بڵێ وەڵا خۆشمەوێی؟ زۆر جاریش پێم وتووە. ئەی ئەو؟ بەڵێ. ئەویش. ئەوە توانێ بە ئاسانی بۆت دەربڕێ؟ بەڵێ. باشە بۆچی مرۆڤ زۆر جار شەرم ئەکا لەوەی خۆشەویستی بۆ یەکتری دەربڕێ بەڵام شەرم ناکا لەوەی بڵێ ڕقم لە فڵانە کەسە؟ دەی تر ئێستا وەڵایی نازانم ڕۆژگارەکان هەر وان دایمەن شتی خراپەکان ئەوترێ بەڵام هیچ چاکەکان ناوترێت. باشە تۆ ئەگەر خۆت لە ژیانتا ئەگەر لەگەڵ کەسێکی نزیکت خوا نەخواستە کێشەیەکتان لە نێوانا دروست بێ عازیەکی بچووکە بێ تۆ دەستپێشخەریت کردووە بۆی ئاشت بوونەوە یان نەخێر وەستاوی هەتاوەکو ئەو بێت ئاشت بکات؟ نا من خۆم کەسێکی زۆر دڵپاکم هەموو کاتێک حەزیشم نەکردووە وا بم هەر کەسێکیش عاجز بووبێ خەتای ئەویش بووبێ ی خۆشم بووبێ من هەر چوون دەستپێشخەریم کردووە. قازانجت کردووە لەمە؟ بەڵێ زۆریش. باشە ئەو کەسانەی کە دوای ئەوەی ئاشتت کردوونەتەوە چۆن بوون لە بەرامبەرت یعنی ئایا زیاتر لە جاران توانیوانە متمانەت پێ بکەن کە تۆ دەست پێشخەرت کردووە بۆ ئاشت بوونەوە؟ وەڵای نازام هەنێک کەس هەیە لەعنی لە ڕواڵەتەوە شتێکە و لە ناخیشەوە شتێکی ترە. وا خۆی دەرەخات کە خۆشی بێ وەکو جارانیان بەس لانێ لە دڵیشەوە وا نەبێت. ئینسان چی بکات تاوەکو ڕق و کینەکانی کۆنترۆڵ بکا نەبێتە هۆی ئەوەی بە بەردەوامییەت پەرە بەم ڕق و کینەیە بدا واز لە ڕق و کینە بێنە و زوو وەکو تۆ دەست بە ئاشت بوونەوە بکا دەست بە خۆشەویستیەکەی جارانی بکاتەوە بەرهەمی ڕق و کینە خراپتر نییە هەمیشە؟ زۆریش خراپترە بەڵێ. باشە لە ئەگەر هاوسەرێک لەگەڵ خێزانەکەی خۆی کێشەی هەبێ کێ زەرەرەکا لەو بەینە؟ هەر ئەو کەسانە خۆیان زەرەرەکەن کە بەڵێ. ئەو کەسە جای وا هەڵە تێگەیشتنێکە وا لێ کارەکەی کرد بەرامبەر ئەو کەسە دروست بێ. ئینسان ئەگەر موسڵمان بێ ڕق و کینەی نییە زۆر بە کەمی. ئەخر خێزان ئەگەر ڕق و کینەی تیا بێ ئەو بە مانا خێزان نییە. کارێکی ئاسان نیە بتوانی کۆنترۆڵی ڕق و کینە بکەیت. لە جیلی ئێمەیا بە گشتی ڕقمان لە کەس نەبووە و باسی کەسیشمان نەکردووە بڵێین ڕقمان لێیەتی. مرۆڤ بۆچی شەرمەکا لەوەی خۆشەویستی دەبڕێ بۆ یەکتری، بەڵام زۆر جار ئەبینین شەرم ناکا لەوەی بڵێ ڕقم لە فڵانە کەسە. لە کۆمەڵگەی ئێمە قوربان وایە، کۆمەڵگەی ئێمە خۆت دەزانی کۆمەڵگەیەکی هەتا بڵێی دواکەوتوو. ژینا ئێستا کە یەکێکت خۆشەوێ قەیچێکە با بۆی دەربڕی. یان لای ئێمە کە دەریەبڕی بە نەوعی شکەتی ئەگا لە تۆ. ئەڵێ لێ مەترسێ بە جدی. لای خۆمان وایە. یانی بەهۆی گومانی خراپ بردن بە یەکەوە؟ بەڵێ بەڵێ. بەس ڕقەکە زۆر ئاسایی یەکسەر ڕقەکە دەرەبڕێ. باشە کاک محەممەدی هاوڕێت قەت پێی وتی ئاوا ڕووبەڕوو بڵێ وەڵایی زۆرم خۆشەوێی؟ نا پێی نەوتم بەس بە ئەو شێوازانەی کە ئەینوێنێ یانی بە حەرەکاتی بە قسەکانی بەو چەند ساڵی کە بەیەکەوەین تقریبان 15 ساڵێکە بێ بەیەکەوەین سوپاس بەخوا تا ئێستا دڵمان لە یەک. ئەتوانی بۆی دەربڕی؟ دەربڕینەکە وەڵی چییە هەر تا ئیسە لە خوا بەزیابی هیچ کێشەیەکمان نەبووە لە خۆشەویستی و خۆشی و کاتێکی خۆش بردن بەسەر یان. سوپاس بەخوا کە کێشەتان نەبووە بەس بۆ شەرم ئەکەن لەوەی کە بە یەکتری بڵێن خۆشمانن؟ لا ئێمە ناڵێم کە ئیسە بێ ئەڵێ مەسلەیش کوردی ئەڵێ ڕووبەڕووە گەر یەکێ پێیوتی خۆشمەی مشتێ خۆڵ بە بە دەموچاوی شتێکی وا هەیە لا هەرایە لا ئێمە وایە کاکە نابێ بۆی دەربڕی ڕاست. بەڕای تۆ ئەگەر کەسێک کێشەی لەگەڵ کەسێکا هەبێ دەستپێشخەری بکا بۆ ئاشت بوونەوە یاخود نەخێر بوەستێ هەتاوەکو کەسەکە یەت ئاشتی بکاتەوە؟ دەستپێشخەری کەی باشترە. تۆ خۆت کردووتە قەت؟ بەڵێ. یانی ئەگەر خوا نەخواستە ڕۆژێک لەگەڵ کاک محەمەدی هاوڕێتا کێشەتان هەبێ تۆ دەستپێشخەریەکەی یا نەخێر ئەبێ ئەو بێت و ئاشتێ بکاتەوە چۆن؟ من دەستپێشخەریەکەم دەستپێشخەریەکەم با ئیستا کەسێک هەیە دەستپێشخەریم نەکردووە ئەو دەستپێشخەری کردووە من شتا لێی تەوەلا. بۆچی؟ وەڵا ئیتر وا زروفەکەی وا ئیجابەکە. باشە ئەو دەستپێشخەری کرد بۆ ئاشت بوونەوە؟ ئا بەس ئیستا یانی باشە ئاشت باشتین بەس یانی بەینمان نییە وەک جاران. باشە تۆ بۆ ناتەوێ واز لەو شتە بێنی سەرڕای ئەوەی ئەو دەستپێشخەریی کردووە کە تر کۆتایی پێ بێنی؟ وەڵی ناتوانم ئیستا یانی تاو بینی من و ئەو ئەو پێشتر زۆر گونجاو بووین بەیەکەوە بۆ ئیستا وا نەماوە یانی ئەوەی کە لە پێشترە هەبوو ئیستا وا نەماوە گۆڕانکاری بەسەرا کراوە. بەس ناکەی ئەوەیە تۆ یانی سەرڕای ئەوەی ئەو هاتووەتە پێشەوە تۆ هێشتا هەر ناڕۆیت بەدەمیەوە بۆیە ئەویش هەر ئەو جۆرە گۆڕان. زروفەکەی ئەزانی چۆنە جاران لە تەمەنێکی لاوی مناڵیا بووین بە ئیستا تر خۆ دەزانی ڕۆژ بە ڕۆژ هەتا گەورە بی غەم و غەڤەت و کێشەی مشکیلەی دنیا زیا ئەکا تێگەی لە برا و ئیتر وا ئیجاب ئەکا کە دوور کەوتینەتەوە لە یەک زۆر سوپاس بۆ. ئەتوانیتمان بەی بۆ لای کاک محەمەد ئەویش قسەی لەگەڵا بکەین. ئەی بۆ نا کاک محەمەو. کاک محەمەد سلام علیکم. کاک محەمەد ئەم پیاوە هاوڕێی تۆیە. بەڵێ. ئەگەر ڕۆژێک لە ڕۆژان خوا نەخواستە کێشەیەک لە نێوانتانا دروست بێ چاوەڕێ ئەکەی هەتا ئەو بێت ئاشت بکاتەوە یاخود نەخێر تۆ دەستپێشخەری ئەکەی؟ وەڵا ئیتر شتەکە دەرەبینە کێشەکە دەرەبینە جاری وایە ئەچیت و ناچیت و ئاوا. یانی ئەگەر خەتایەکی گەورە بکات ئەبێ ئیلا ئەو ئاشت بکاتەوە؟ نا شەرتیش نییە جار تۆ دڵێ گەورەیە ئەچیت و وەلا ئاشتی ئەکەیتەوە. ئەگەر بەڕای تۆ ئینسان چۆن کۆنتڕۆڵی ڕق و کینەی خۆی بکا زاڵ بێ بەسەریا سەرڕای ئەوەی بۆ نمونە کەسێک خراپەیەکی بەرامبەری ئەکا بەڵام ئەم بە چاکە و بە ئاشتەوایی دەستپێشخەری بکا چی بکا؟ کەسەکە دەورە بینێ هیوا شتێکی بچووکیش قبوڵ ناکە هیوا شتێکی گەورەش قبوڵ ئەکا و زۆر بەلایەوە ئاسایە دڵی گەورەیە. ئەو دوو کەسە کامیان مناسبتر و چاکترن؟ تەمەنێک کە دڵی گەورەیە شت قبوڵ ئەکا لە کەسی بەرامبەر. هاوڕێکەت تا چەند دڵی گەورەیە بەرامبەر؟ وەڵا زۆر. ئەی تۆ؟ بە هەمان شێوە. زۆر باشە خوای گەورە لە یەکتان نەکا. ئەگەر خوا نەخواستە ڕۆژێک کێشەیەکی بچووک کەوتە نێوانتان تۆ دەستپێشخەریەکە یا چاوەڕێکێ تا ئەو بێت ئاشت بکاتەوە؟ نا من چاوەڕێی ناکەم خۆم دەستپێشخەریەکەم. کامتان دڵتان گەورەترە؟ وەڵاهی هەردووکمان لێک مستەوە. باشە یانی وەکو یەکن. بۆچی مرۆڤ بەعام شەرمەکا لەوەی خۆشەویستی بۆ یەکتری دەربڕێ بەڵام زۆر جار ئەبینین شەرم ناکە لە ڕق دەربڕینەکە ئەڵێ ڕقم لە فلانە کەسە ئەی تۆ قەت توانیوتە خۆشەویستی بۆ هاوڕێکە دەربڕی ناوە بە بە قسەکردن؟ بەڵێ زۆریش وەڵا ئەوەی لە دڵمایە وتومە پێی. شەرمت نەکردووە؟ نا نا بە پێی کەسەکە کەوتووە. زۆر باشە تۆ شەرمت کردووە لەوەی خۆشەویستی بۆ دەربڕی؟ نەخێر. ئەتیادی پێی ئەڵێی؟ قەت شەرمم نەکردووە. جگە لەم هاوڕێیەت لەگەڵ چواردەورت بۆ نمونە لەگەڵ دایک و باوکت برات خوشکت ئەتوانی بە ئاسانی پێیان بڵێی خۆشمەوێی؟ بەڵێ. هیچ کێشەم نەبووە؟ کێشەم نەبووە بەس ئیتر کە بازێ کەسیش هەیە ناگونجێ بە تەبیعەت لەگەڵتا ناگونجێ ئەویان شتێ ترە. باشە ئەم کەلیمەی خۆشەویستی بۆ لای هەندێک کەس ئەوەنە قورسە ناتوانێ بە بە هاوڕێیەکی بڵێ خۆشمەوێی؟ وەڵا دەی قورسیەکەی لەوایە لە مناڵیەوە لە کۆمەڵگایەکان نەبوون. کۆمەڵگاکە یانی تا حەدێ پەیوەندی هەیە لەبەرەوەی وا ڕانەهاتوون کەلیمەی خۆش خۆشمەوێ و خۆشەویستی زۆر نەبوو. ئەڵێ چی؟ ئەڵێ با مستەوای خۆم دانەبەزێنم یانی پێی سووک نەبم یا شتێک. پێی وایە ئەگەر کەسەکە ئاشت بکاتەوە پێی سووکە بێ یان بڵێ خۆشمەوێی پێی سووکە بێ. هەیە بەعزێک ئا لەو جۆرە هەیە. ئارە وەڵا زۆریش نابێ وابی. باشە. بۆچی مرۆڤ ناتوانێت بەسەر ڕق و کینەی خۆیان زاڵ بێ لەو حاڵەتانە؟ یان بەڕای تۆ چی بکات تا ڕق و کینەی خۆی بخواتەوە دەستپێشخەری بۆ باشە بکات؟ وەڵاهی نابێ ئەو شتانە غەڵەتە زۆر غەڵەتە. قەت ڕق و کینەی خۆ خواردووەتەوە بەرامبەر چواردەورت؟ بەڵێ. سەرڕای ئەوەی بۆ نمونە خراپەیەکیان بەرامبەر کردبی بەڵام ڕقەکەت خواردووەتەوە و تۆ بە چاکە جوابی داوەتەوە. بەڵێ. ئێستا بۆ نمونە ئەم خراپەیە کرد لەگەڵا بکا چۆن جوابی؟ یانی بەس ئێستا زەلامەیە تا ئێستاش خراپە لەگەڵما و من هەر ئەڵێم با پێی نەڵێم. پێت وایە ئەو کەسانە هەمیشە قازانجەکەن؟ وەڵایی قازانجەکەی ترەوە ناخی خۆی زانێ. مەبەستم نمونەی ئەوەی کە چاکەکەیە لەگەڵ منە کێشەی چاکەکە یعنی بۆ منە و نمونەی کە تۆ وتت هەمیشە قازانج ناکا و کەسە گەر خۆشەویستی و تەبایی و ئاشتەوای لەگەڵ چواردەورا بگۆڕێت. قازانجەکە هەم لە دنیا و هەم لای خواش. تا چەند گرنگە کۆنترۆڵی ڕق و کینە بکەین یعنی چ سوودێکی بۆمانە بێ ئەگەر ئەو ڕق و کینەی خۆمان کۆنترۆڵ بکەین؟ تاکید بە تایبەتی بۆ خێزان کە تۆ لەگەڵ خێزانتا ئەو مەرەکە بێت تۆ ئەهوەن بیت ئەوە باشترە یان پێچەوانەشم. هەمیشە ئەڵێ ئەو کەسێکی دەستپێشخەریەکە بۆ ئاشتاوایەکە دوایی قازان زیاترەکە سوودی زیاتری بێ بۆی کە ئەم نەرمنیانتر بە تاکید دڵی ئارامترە دایمە خۆی خۆشترە. ئەمە خێزانتە لەگەڵت؟ باشە خاتوون هاوسەرەکەت تا چەند توانیوتی کۆنترۆڵ ڕق و کینەی خۆی بکا بەرامبەر؟ وەڵا باشە تا ڕادێکی باش خۆی گرتووە. ئەی باشە تۆ خۆت ئەگەر بۆ نمونە خوا نەخواستە کێشەیەکتان هەبێ تۆ زووتر دەست پێشخەریەکەی بۆی ئاشتبنەوە یا ئەو؟ وەڵا بە پێی شتەکە جاری وا هەیە ئیتر ئەگەر هۆکارەکەی خۆم بم زیاتر من بەس هەنێک کات خۆشی بێ خۆشیە دەست پێشخەریەکە. بەڕای تۆ چ سوودێکی هەبێ ئێمە بتوانین ڕق و کینەی خۆمان کۆنترۆڵ کەین نەک هەر لە نێوان هاوسەرا بە گشتی خزم و کەس و کار هاوڕێ با بڵێین دوکاندارەکان لەگەڵ یەکترا هەموو ئەوانەی کە کاسبیش. وەڵا بە تەئکید سوودی هەیە تۆ گەر ئەو ڕقە بگری ئارامەگری لەسەری دوای ئەنجامەکەی وەرەگری ئەو کەسە جاری وا هەڵە تێگەیشتنێکە وا لێکا ڕقێکی بەرامبەر ئەو کەسە دروست بێ بەس جاری وایە قسەکردن و لێک تێگەیشتن واکا ئەم شتە نەمێنێ کە لێک تێگەیشتی ئەو کاتە ئەو کێشەیە نامێنێت ئەو ڕقە نامێنێت لە بەینی ئەو دوو کەسەیە. ئەو کەسە جای وا هەڵە تێگەیشتنێکە وا لێ کاڕقێکی بەرامبەر ئەو کەسە دروست بێ. ئینسان ئەگەر موسڵمان بێ ڕق و کینەی نییە زۆر بە کەمی. ئەخر خێزان ئەگەر ڕق و کینەی تیا بێ ئەو بە مانا خێزان نییە. کارێکی ئاسان نیە بتوانی کۆنترۆڵی ڕق و کینە بکەیت. لە جیلی ئێمەیا بە گشتی ڕقمان لە کەس نەبووە و باسی کەسیشمان نەکردووە بڵێین ڕقمان لێیەتی. قەت لە عازیەکانا دەستپێشخەریت کردووە بۆ ئەوەی کۆتایی بەو عازیە بهێنی؟ زۆر بە کەمی بەس جاری واشە ئیتر کە دەمارە بگرن ناچارەکرێ بەڵام بە کەمی یعنی زۆر بە کەمی. زۆر باشە ڕق و کینە جگە لە با بڵێین کەس و کار زۆر جار ڕق و کینە بین لە نێوان هاوسەرەکانە بەڕای تۆ بۆ کامیان زۆر گرنگە بتوانن ئەو ڕق و کینەیە زوو کۆتایی پێ بێن بۆ ئەوەی ئیتر لە جیاتی ڕق و کینەکە خۆشەویستیەکە درێژە بکێشێ؟ بۆ نابینی هاوسەرەکان ئەو ڕق و کینەیە نابێ هەر هەبێت ئەوە لە بینی هاوسەرە شتی وا یعنی ئەگەر بشبێت نابێت کاتێک تێپەڕێنێ یعنی جاری وایە هاوسەرەکان لەیەک عاجزبن بەڵام نابێت لە دەدەقە و نیو سەعاتیش تێپەڕێنێ بەڵام ئەگەر تێپەڕی ئەوە شتێکی زۆر خراپە. ئێستا جگە لە جگە لە هاوڵاتیش ئێستا بینین لایەنە سیاسیەکان کە ڕق و کینەیەک لە نێوانیانە هەیە ئەوە 3-4 ساڵە هاوڵاتی باجەکەیەدا هاوڵاتی گیری خواردووە واتە هەمیشە بەرهەمی ڕق و کینە زەرەر و زیانە بەڵام بەرهەمی خۆشەویستی شتی باش و شتی قازانج لێکراوە. بۆ قەزیە لایەنی سیاسیەکە من ناتوانم قسەی لەسەر کەم لایەنی سیاسیەکە ئەوە هەمووی قوتی خەڵکەکەیە کە ئەوان یعنی چاویان کوێر بۆ خەڵک نابینن سیاسیەکان یعنی ئێستا گەر بتەوێت بێتە سەر لایەن سیاسی ئەوە هیچ بەڵام بۆ لایەنی هاوڵاتی بوون لە هاوڵاتی لە هەموو کاتێکا هەر باجەکەی یاوە یعنی چی کاتێک تۆ هاوڵاتی بینیوە قانجازی کردبێت لە بینی مشکلی لایەنە سیاسیەکانە هیچ کاتێک هاوڵاتی سوودمەند نەبووە لە هیچ شتێکیا یانی فەرمەوە چوار چەند ساڵ بێ ئەم مشکلە لە بەری لایەنە سیاسیەکانە بێت معاشە بڕێ کێ مامۆستای داماوە فەرمانبەری داماوە مەسولێکە بینی بێتە خوارە لە پای بەرهەمی ڕقوکینەیە کە ئێستاوە بەرهەمەکان وەکو تۆ باسی بەرهەمی ڕقوکینە ئەکەیتە سەر ئەوەی کە ئینسان وژدانەکە لە ناو دڵی هەبێ یعنی وژدانەکەش ئەگەڕێتەوە بۆ سەر ئینسان ئەگەر مسلمان بێ ڕقوکینەی نییە زۆر بەکەمی. ئینسانی موسڵمان ئەگەر هەشی بێ شتێکی کەمە بەڵام ئەوانەی کە ڕق و کینە لە دڵیانا هەیە کە بیر لە هیچ شتێک ناکەنەوە وژدانیش نییە لە مێشکیانا. دائیمەن با بڵێین. بە شێوەیەکی ئیجابی بیر بکەیتەوە یعنی حتا دایمە سنگت فراوان بکەی بۆ شتە باشەکان شتە خراپەکان ئەگەر گوێش لێ بێت بتانی گوێت داخەی بتانی بەلاتا تێپەڕێت و باشەکان وەربگریت. ئیتر بەم شێوەیە گەر وام بکەم بۆ تۆ، تۆ وا بکەی بۆ من، ئیتر سەیرەکەی کۆمەڵگاکەش وردە وردە. مامۆستا پرسیارێکی کە ڕق و کینەی نێوان هاوسەر ینی ژن و مێرد کە دوو کەسی زۆر نزیکن بە بەردەوامی بە یەکەوەن ئەگەر درێژە بکێشێ ئەنجامەکەی چییە بێ و ئەگەر زوو کۆتایی بێ بەڕای تۆ ئەنجامەکەی چییە؟ بەڕای من ئەگەر هەموو ڕق و کینەیەک نەک هەر تەنها لە نێوان ژن و مێردا لە نێوان خوشک و برایە لە نێوان دوو هاوڕێیە ئەگەر هەتا زوو چارەسەر بکرێ باشترە چکە بە ڕای من دایما ڕق و کینە هەمیشە ئەڵێم ئەڵم ڕق و کینە وەکو نەخۆشی خراپ وایە وەکو بەکتریا و میکرۆب وایە ئەگەر ئیهمالی کەیت و چارەسەری نەکەی زوو هەمووان ئەزانین ئەگەر نەخۆشییەک زوو چارەسەر بکرێت چاکبوونەوەی ئاسانتر و خێراتر و مەزمونتر چاکە بێتەوە بەڵام ئەگەر نەخۆشیەکە ئیهمال کەین ئەو میکرۆبە زیا ئەکات لە لەشی ئینسانەکانە ئەتر ئەو ڕقوچینەوە ئەو کێشانەش کە لە ناوان ژن و مێردا بێ هەر کەسێکی کەیاوێ کە زوو چارەسەر نەکرا بەڕای من زۆر زیاتر ئەبێ قوڵتر ئەبێتەوە خراپتر ئەبێت. باشە ئەی ئەگەر بۆ نمونە بیرت لەوە کردۆتەوە ئەوەی بەرامبەرت چۆن هەوڵی دا ئەو قینەی خۆی کۆنتڕۆڵ بکات و ئەو دەست پێشخەری کردووە بۆ تۆ؟ وەڵای حەز ناکەم بەوەسف بێ بەس یانی لەوە چێ ئەو منی خوێندبێتەوە ئەزانێ کە ئینسانێکی وام دڵم پاکەوە بەس بەس ئەو بەربەستە ئەشکێنێ من ئاشتەکاتەوە ئیتر تەواو من ئەبم بە ئینسانە بەس لەوە چێ ئەو ڕقەکە لە دڵیا بمێنێ ئاشتمەکات و بەس لەوە چێ ڕقەکە لە دڵیا بمێنێ بەڵام من کە ئاشتەکرێم ڕقەکە لە دڵما نامێنێ تەبعەن شارەزای منیش بۆ ئەو کەسە بۆیە. بەڕای تۆ بە گشتی مرۆڤ بۆچی شەرمەکا لەوەی خۆشەویستی دەربڕێ بۆ بەرامبەری بەڵام شەرم ناکە لەوەی ڕقەکە دەربڕێ ینی بە ئاسانی لە مەجلیسا ئەڵێ ڕقم لە فڵانە کەسە وەڵام من فڵانە کەسم خۆش ناوێ یعنی ئەم ڕقانە دەرەبڕێ بەس شەرمەکا لەوەی بڵێ وەڵام من فڵانە کەسم خۆشەوێ کەسێکی چاک. وەڵایی ئەوەی شەر بە گوێرە ئینسانەکان کەوتووە بۆ وەکو خۆشەویستی بە بۆ ڕەگەزی بەرامبەر زۆر دەرێ بڕم بەس بۆ یعنی بڵێم غەیری. یعنی ڕەگەزی بەرامبەر بۆ نمونە بۆ کەسوکاری خۆت خزم و کەسوکاری خۆت هاوڕێت دایک و باوکت یعنی ئێستا زۆر کەس زۆر بەلایەوە سەختە بڵێ دایە خۆشمەوێی یعنی هەندێک کەس بە دایکی بڵێ خۆشمەوێ دایکی ئەڵێ چی بووە؟ هەست دەکەم ئەوەش بۆ کولتوری کۆمەڵگاکەی خۆمان بگەڕێتەوە یعنی نوع شەرمی هەیە لە هەنێ عائیلە هەیە زۆربەی عائیلەکان ئەو شەرمەی تیا بەس هەنێ عائیلەیش هەیە باشە شەرمی تیا نییە. خاتوونە چی تۆیە لەگەڵتا؟ ئەمە خوشکمە. زۆر باشە خوشکێ قەت دەی پێی وتوی خۆشمەوێی یانی ئاوا لە ناکاو هاتبێ بڵێ خوشکێ گیان وەڵا خۆشمەوێی. نەوەڵا شەرمنە زۆر شەرمنە ناتوانێ بەڵێ وەڵا هەر عایلەمان واین شەرمنین ئارە وەڵا. باشە بۆچی ئەو شەرمە ناشکێنن یانی خۆ شتێکی خراپ نییە تۆ بەم بڵێ خۆشمەوێ یان بە براکەت بڵێ یان بە دایکت یان بە باوکت ئەگەر مابن یان ئەم شەرمە بۆ نەشکێنین لە کاتێکا ئەزانین بەرهەمەکەی زۆر باشتر و چاکترە بێت. وەڵای لە مناڵی و ئەو ترسەمان نەشکاوە بۆیە زیاتر بۆ گەڕێت. باش ئەگەر ڕقی لە کەسێک بێت تۆ چۆن هەوڵەدەی ئاشتی بکەیتەوە؟ وەڵای من خۆ منیش وەک ئەو وتی چاوەڕێکەم ئەو ئاشتم کاتە چونکە من تاوانبار نیم زیاتر بەرامبەرەکەم دڵمەشکێنی بۆیە وام لێ دێ. قەت خۆت بە تاوانبار نازانی؟ بەرە وەڵا خۆمە تاوانبار زانم بەڵام کە بەرامبەرەکەمە بینم ئەو خۆی قەت پەشیمان نییە لە کردەوەی خۆی بەس ئیتر وەکو نازانم عادەتێکە چۆن تێت دەست پێشخەریە کات پێشەوە تێت من ئاشتەکات و نازانم. باشە بەڕای تۆ ئەوەی ئەو دەست پێشخەری کردووە بۆ ئاشتبوونەوە چاکترە یا ئەوەی تۆ وەستاوی هەتاوەکو ئەو بێت؟ ڕای خۆتمەوێ. وەڵای ئەو باشترە بەس ئیتر من ناتوانم نەفسم وەڵای لەوە چێ قانجازی خۆی تیا بێت زیاتر. باشە هەست ناکەی لە ڕووی دینیشەوە پاداشتی ئەو گەورەترە کە ئەو بەربەستەی شکاندووە؟ وەڵا من وەکو بێژی لە دین و ڕقم یعنی لێ هەڵسێ وانییە بەس ئەو سەیرەکەی قانجازی خۆیەتی یعنی بۆ دین نییە تێ من عاشق کاتەوە بۆیە زیاتر منیش وا ناکەم. ئێستا توانی بە خوشکەکەت بڵێی لە ناخی دڵتەوە بڵێی خۆشمەوێی؟ وەڵا وەکو غیر مباشر دەریەبڕم بەس ڕاستەوخۆ وەڵا خۆشمەوێ زۆر. ئەو بەربەستەکەی شکان تۆ چی پێ؟ منیش خۆشمەوێ خوشکی گەورەم و. یانی لە شوێنی دایکمایە. هەمیشە ڕق و کینە و بەرهەمی ڕق و کینە شتێکی باش نەبووە بۆ مرۆڤ، بەڵام لەگەڵ ئەوەشا خۆشەویستی و دەربڕینی خۆشەویستی بۆ یەکتری باشترین بەرهەمی هەبووە و هەمیشە مرۆڤەکان متمانەیان زیاتر بە یەکتری بۆ دروست بووە. ئێمە پەیامی هاوڵاتیانمان بۆ گواستنەوە لەسەر ڕق و کینە و دەربڕینی خۆشەویستی بۆ یەکتری تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ. Thank you.